بدروشمی کتێب هاوڕێی بەردەوامە دووەمین خولی پێشانگای نێودەوڵەتی کتێب لە شاری سلێمانی کرایەوە لە پێشانگاکە نزیکەی 300 ناوەندی چاپ و بڵاوکردنەوە بەشدارن لە 18 وڵاتی بیانی و ناوخۆی هەرێمی کوردستان و نزیکەی 3 ملیۆن کتێب لە پێشانگاکە نمایش کراوە کاروباری پێشانگا و ڕێخستنی پێشانگاکە زۆر بەباشی بەڕێوە ئەچێت ئینشاءاڵڵا بەبەردەوامی شەر لە تیمەکانمان لە هەوڵدان بۆ ئەوەی خزمەتی زیاتر پێشکەش بە سەردانی کاران و هاوڵاتیان بکەن و بەڕاستی سلێمانیش یعنی سلێمانی سلێمانیە ناوی خۆی بەخۆیەتی هەر ئەو هەڵدەگرێت بە جۆش و خرۆشێکی زۆرەوە پێشوازی ئەبینین و هاوڵاتیان زۆر بە گەرم و گوڕی سەردان ئەکەن و داوا لە هاوڵاتیان ئەکەین ئێمە لە کاتی سەردانی کردنیان ڕێنماییەکانی خۆپارێزی بەڕاستی زۆر بە جددی وەربگرن هەرچەندە دەوترێت قەیرانی دارایی و کۆرۆنا کاریگەری دەبێت لەسەر جووڵەی پێشانگاکە بەڵام لە ڕۆژی یەکەمیدا بە قبارەیەکی بەرچاو سەردانی کار هەبوو و دەڵێن کتێب هاوڕێیەکی دانەبڕاو بووە لە خۆشی و ناخۆشیەکاندا کتێب لە زەروراتەکانی ژیانی دروستە لە زەروراتەکانی ژیانی جوان و خۆش و پێشکەوتوو سەرکەوتووە لە ڕاستیە لەبەرەوە لە هەموو بارودۆخەیە گرنگی خۆی لەدەست نادا چونکە کتێب چارەسەری تەواوی کێشەکە تەواوی هەرێمی کوردستان سەیرەکەن خەڵگەنجانمان زۆر دوورن لە زانست و معرفە و خوێندنەوە بەهۆی تۆڕی کۆمەڵایەتی و سەرخاڵیان بە ئەم وەزعی کە ئیتر خۆمان نەزانین چۆنەوە دوورکەوتنەتەوە لە خوێندن دوورکەوتنەوە حتا لە بەهاکانی خوێندن پێشانگاکە چاوەڕوان دەکرێت جوڵەی ئابووری بخاتە بازاڕی سلێمانیەوە ژووری بازرگانی پیشسازی سلێمانی دەڵێت بە هەزاران گەشتیار و خاوەن دەستگای چاپ و بڵاوکردنەوە لە وڵاتانی دەرەوە هاتوونەتە سلێمانی و جووڵە دەخاتە بازاڕەوە ئەو کەسایەتیانی کە ئەمڕۆ بەشاریان کردووە لە پێشانگای سلێمانی نێودەوڵەتی لە کۆمەڵی دارالکتوبەکان و میوانەکان هەر هەمووی دیارە پێویستیان بە شوێنی نووسن هەیە پێویستیان بە هاتوچۆ هەیە پێویستیان بە هەدیەکڕین هەیە ئەمە هۆکارێکی جووڵانەوەی بازاڕە بە شێوەیەکی کاتی لە سلێمانیە دووەمین پێشانگای نێودەوڵەتی سلێمانی کتێب ماوەی دە ڕۆژ و تا 27 ئەم مانگا بەردەوام دەبێت لە ڕۆژانە کاتژمێر دەی بەیانی بۆ 11 شەو کراوە دەبێت یادر حاجی کەناڵی سپێدا سلێمانی